ئەرکی پاراستن و خزمەتکردن و دابینکردنی پێداویستیەکانیان بگرنە ئەستۆ. هاوکار ڕخنەی توندیان لە چەند پەرلەمانتارێکی عێراگرت کە هەرەمەکیانە کەوتوونەتە بەخشینەوەی تۆمەت و قسەی نابەجێ و درۆ لە بارەی بارودۆخی ژیانی ئاوارەکان و ڕایەنگیان. ئەو پەرلەمانتارانە لابری ئەوەی کەمپەکان بەسەر بکەنەوە کە چی مزادەی سیاسی بە ئێمەوە دەکەن. هەڵاتوانی دەستی داعشی پارێزگای دیالا کە لە ئێستادا لە خێوەتگەکانی قەزای خانەقین نیشتەجێن دوای لێدوانی چەند پەرلەمانتارێکی عێراق دەربارەی ئەوەی کە گوایە باری ژیان و گوزرانی ئاوارەکان خراپە دەڵێن هەندێک لە ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەڕێی لێدوانەکانیانەوە مزایدەی سیاسی بە ئێمەوە دەکەن. دووپاتیشی دەکەنەوە ئەو لێدوانانە دوورن لە ڕاستیەوە. هاوکات سوپاسی حکومەتی هەرێمی کوردستان و خەڵکی خانەقینیش دەکەن کە باوەشیان بۆ کردوونەتەوە و پێداویستیەکانیان بۆ دابین کردوون. احنا نتقدم بالشكر الجزيل لحكومة اقليم كردستان وحكومة القائمة على ادارة خانق. ايما زور سباسي حكومة هريمي كردستان اداري خانقين دكين لباي او خزمة الزوري بيشكش ماني كردوا هموكا تشاوديري من دكات دمانوه ليرش او باو برلمان تارانا بلين كاخوين بنونري ايما دزاننو هيچ خزمتشان با ايما نگيان دوا معوي حوت مانا لچونو بو هيچ مان لتان نبيني. نشكر قيادة الاقليم لاحتضانها للنازحين. سپاسی حکومەتی هەرێمی کوردستان دەکەین بۆ هاوکارەکانیان. سەبارەت بۆ پەرلەمانتارانش ئەگەر سوودیان هەوایە ئەو خزمەتمانیان دەکرد و لە کێشەکانمانیان دەکۆڵێەوە. نە قسەی پرۆپۆز بکەن کە دوورە لە ڕاستیەوە. ئێمە نەپارەین و نەیارین تا چۆنیان بێوە یاریمان پێ بکەن. ڕاشیانگەیاند ئەو پەرلەمانتارانی عێراق لە بڕیەوەی ئاوارەکان لەو کەمپانە بەسەر بکەنەوە و لە نزیکەوە لە کەموکوڕەکانیان بپرسن و پێداویستیەکانیان بۆ دابین بکەن و تایش حکومەتی هەرێم بکەن لە پای هاوکاریکردنیان قسەی نابەجێ دەکەن و خۆشیان بەبێ کەموکوڕی دەژین و دوورن لە ژیانی ئاوارەی و خەڵکی ناوچەکانیان. والله نقول يا استاذ رعد انت الممثل مالنا بالبرلمان مال الهجره والمهجرين. من دلم رعد دهلكي تو کنیونری ایمه و سروکی لیجده کس و کسبرانی بول درو لسر کرسی که تو اقصاد دکید ورا حال من ببینه ایمه سپاسی حکومتی هریم و خلق و ریخ را و خیرخوازی کن دکین که هاوکاری من دکن ده پرسم پرلمان تارکن گناحی ام دالت چیه کوای بسر بید بس اقصه کردن و مزایده سیاسی ایوه لکوش که ده جینو ایمهش لجر خیمه داین. بسمی و بسم نازحی مخیم علیاوه الكبیر بناوی خوم و اوارکانی خیوگه علیاوه گوره و سپاسی حکومتی هریم دکم بو او پروژانی لخیوگه که کردونیتی به نسبت ایمه و تاکو یستا انجمنی ننرانی عراق هیچ او ریچیلی من نداوتوا او رعد دهلکیش کسروچی لجنی کوچو کوزبران لانجمنکا روژێک لە ڕۆژان سیارەکەی نەجوڵانوە تا بێت و سەرێکمان لێبدات و لە نزیکەوە بڵێت با بزانم بارودۆخی ئاوارەکان چۆنە. من وەکو خۆم پێی دەڵێم با لە شوێن خۆیەوە قسە نەکات و بێت و سەردانێکی ئەم ئاوارانە بکات. وهذا اللي يقول انا رعد الدهلقي عضو ابو الهجر المهجرين ما يوم جه حرك سيارته جه للمخيم وقال خل اشوف حال النازحين. لێدوانی هەندێک لەو پەرلەمانتارانە لە کاتێکدایە نە حکومەتی عێراق و نە خودی ئەو پەرلەمانتارانە هیچ جۆرە خزمەتێکیان بۆ ئاوارانە نەکردووە. بەڵام حکومەتی هەرێمی کوردستان توانا و هەوڵەکانی خۆی سەر کردۆتەوە بۆ دابینکردنی باشترین خزمەت بۆ ئەو ئاوارانە. کارۆم محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لا سرطای دەستپێکردنی وەرزی سەرماوبارینی بەفر لە خۆرهەڵاتی ناوەڕاست بە تایبەت لە لوبنان و